گربنەوەی فەرمانبەرانی زانکۆ شتێکی نامۆنێو یەکەم جاریش نییە خۆی بەردەوام مانگانە یعنی ئێمە لە لیستی موچە وەزارەتی خوێندنی بەڵا ڕوبەڕووی ئەو گرفتە دەبینەوە مانجی پێش و 55 ڕۆژ تێپەڕی ئینجا موچەکانمان بوات موچەکانی لەویشت بە گربوونەوە بە بایکۆتکردنی دەوامی ئینجا موچەکان جوابیان داینەوە ئێستاش بۆ موچی مانگی سێلێرە نێنی لە ریزبەندی موچە دەبا 25 مانگ وەزارەتی خوێندنی بەڵاوەری گربە بەشێک وەری گرتووە لە شوێنەکانی تر بەڵام لە ئیدارەی ڕاپەڕین لە سنووری پارێزگای سلێمانیدارە موچەوە دابەش نەکراوە ئێمە داواکاریمان دابینکردنی موچەکانمانە لە وادەی خۆیاندا و هەروەها بێتەوە ئەگەر بێت و موچە ئاوا دوا پێونێ ئێمە شێوازی هەم بایکۆتکردن هەم خۆپشاندانمان بەردەوام دەبێت تا دابینکردنی موچەکانمان